ئەم ڕەنجومەی نوێنەرانی عراقدان لەسەر پرۆژەیاسەی هەڵبژێردنی ئەنجومەنی پارێزگاکان دەدات بۆ وەرگرتنی زانیاری زیاتر. زیاد ئیسماعیل پەیامدارەکەیان لە بەغدادەوە لەگەڵماندا. زیاد سڵاوت لەبێت توم کاتت باش. زانیاری زیاتر لەسەر دانیشتنەکەی ئەمڕۆی ئەنجومەی نوێنەرانی عراق لای تۆیە. سۆکارم کاتێک تۆ بنێرانی کێنن باش ئەمڕۆ ئەم کارنامەی پەرلەمانی عراقی کارنامەیەکی چڕوپڕا چواردە بگە لە خۆی دەگرێت کە لەسەر ئەمانە قسە دەکەن هەندێکیان پرۆژەیاسان دەنگی لەسەر دەدرێت هەندێکیان بابەتی گشتین هەندێکیان پێکێنانی لیژنەن سۆکار یەکێک لەو بابەتانی کە زۆر ئالۆز بوو زیاتر لە جارەکە دێتە نێو خشتەی پەرلەمان کۆبنەوەی لەسەر دەکرێت لە نێو پەرلەمان لە دەرەوەی پەرلەمان لە ماڵی سەلیم جوبوری لە کەرکووک لە بەغدا لە کوردەکان لە نێوان خۆیان ئەویش بابەتی پرۆژەیاسای هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگا و قەزاکانە وەکو دەزانن دوێنێ لە هۆڵی دەستوری سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی عراق لەگەڵ سەرۆکی کوتلەکانی ناو پەرلەمان کۆبنەوەیان کرد بەڵام سێ خاڵ هەیە کە تا ئێستا ناکۆچی زۆر لەسەر لە نێوانیاندا تەنان گەویشتنە ڕێککەوتن لەسەریە خاڵۆک و دەزانن کە ئەویش دابەشکردنی پۆستەکانە لە کەرکوک خاڵێکی دیکە کە ئەوانەی لەسەری ناکۆکن دوا ڕۆژی کەرکووکە لەگەڵ ئەوەش بابەتێکی دیکە کە ناتوانن تا ئێستا لەسەری ڕێ بکەون ئەویش بابەتی ئەوەیە کە ئەو پێکاتانی لە نێو کەرکووکن چۆن مامەڵە لەگەڵ ئەم نەتیجێ بکەن چکە تا ئێستا ئەمە وەکو پێویست جێگلایی نەکراوەتەوە بەڵام دوێنێ تەنها لەسەر ئەو بابەتە ڕێککەوتن کە دەبێ براوی پێکاتی یەکەم پۆستی پارێزگاوەر بگرێ دووەم سەرۆکی ئەنجومەنی پارێزگاوەر بگرێ هەروە سێمیش جێگری پارێزگار وەردەگرێ سۆکار جگە لەوەش بابەتێکی دیکە بابەتی بانگێشتکردنی وەزیری بازرگانیە سەلمان جبووری سەلمان جومەیلی کە ئەمڕۆ دێتە ناو پەرلەمانی عراقی بۆ ئەوی لەسەر ئەو مەلەفانەیە کە تا ئێستا لەسەرێتی گومانی گەندەڵی لێ دەکرێت بۆ ئەوی کە لەسەری ساق بێتەوە پرسیارەکانی لێ بکرێمە زیاتر لە جارێک کە دێتە ناو خشتەی پەرلەمان جگە لەوەش بابەتێکی دیکە ئەویش سەبارەت بە یاسای هەڵبژاردنە بەڵێ ببوورە زیاد کاتمان نەماوە سوپاس بۆ تۆ و سوپاس بۆ زانیارەکانت.